پێش ماوەیەک لە کوردسات نیوزەوە ئێمە پاڵەوانێتیەکمان بینی و پاڵەوانێتی ناوی RFL بوو واتە بۆ بەشی مۆیتای بوو ئەم یاریە کەمێک ڕەنگە وشەکەی یان ناوەکەی نامۆ بێت بۆ زۆرینەمان بزانین مۆیتای چییە کە ئەم بەرنامەی باسیەکەی مۆیتای چییە ئەم جوڵە وەرزشیە چۆن چۆنیە یاساکانی چین شێوازی ڕاهێنانەکانی چۆنن یاریزانەکان چۆن خۆیان بۆ پاڵەوانێتەکان ئامادەکەن جا لەو پاڵەوانێتیە هۆکار بوو بۆی کە چەند یاریزانێکی کورد هەڵبژێردرێن بۆ هەڵبژاردەی عێراق سێ یاریزانی کورد بە خۆشحاڵیەوە کە ئەمڕۆ لەلامانن بە سەرکەوتویی وەکو پاڵەوانی مۆیتای عێراق ناسێنراون لە ملاوەکو ئەو پاڵەوانیەتیە واتە نوێنەرایەتی عێراق دەکەن لەم پاڵەوانێتیەدا ئەوانیش هەریەکە لە بەڕێزان کاکە ئەیوب حسێن مونزیر عەلی و میر ئاکۆ کە ئێستا لە ستۆدیۆی ڕۆژێکی نوێیان بەدەن زۆر زۆر بەخێر بێن پیرۆزبایان سەرکەوتنەشتان لێ یەکەین کاک میر با لە تۆوە دەست پێ بکەم مۆیتای چییە؟ یعنی ئەگەر هەر کەسێکیتان پێتان خۆش بوو باسی مۆیتای کەن مۆیتای هونەرە بەرگرییەکە کە هەموو هونەرێکی بەرگری ناسراوە بە وڵاتێکی جیاواز بە خۆی بۆ نمونە زۆرانبازی بە تایبەت لە ئێرانە ناسراوە بۆ نمە جۆدۆسۆ رووسیا بۆ نمونە ملاکەمە ئەمریکا مۆیتای یاریەکی تایلەندیە ئەتوانین بڵێین سەدەیەک زیاترە یاری مۆیتای لە تایلەند بوونی هەیە و یاریێکی دێرینە تایبەت تایلەند یعنی خۆی بەڵێ مۆیتای لە تایلەند سەرهەڵاتنی ئەم یاریە لە وڵاتی تایلەند بووە لە شاری بانگۆک کە پایتەختی وڵاتی تایلەندە یاریێکی زۆر بەناوبانگ و عالەمیشە تەنانەت ئەتوانین بڵێن لە 2015 کە هاتە شاری سلێمانی و دەوروبەری با باڵێکی زۆر باشی کێشا ئەم یاریە بەسەر هەموو هونەرەکانی دیکەیە ئەتوانین بڵێن تا حدێکیش هونەری پێشتر کە کیک بۆکس بوو بەرە بەرە کاڵ بۆ ئەم یاریە بەرەو پێش چوو ئیتیحادی ڕئیسی خۆی دانرا ئیتیحادی ڕئیسی عالەمی و عێراقیشی هەیە یاری موایتا یاریەکی ڕینگە واتە لەناو حەلەبا ئەکرێت هەم professional ی هەیە ئەم ئەماتۆری هەیە professional ئەوەیە کە دوو یاریزانی ئاست پێشکەوتوو بێ مەحفەزەکان واتە پارێزگاری لە قاچکردن و elbow واتە ئەنیشک و سەر کە هیچ شتێک نابەسرێت پێوترە محتەریف ئەماتۆریش ئەوانن کە تۆ واقع بەسی چی هی سەر بێت چی هی elbow بێت چی هی قاچ بێت پێوترە یاری ئەماتۆر یاری ئەماتۆر پاڵەوانێتیە لەسەر ناوچە ئەماتۆر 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 یعنی سەرەتایی بەڵێ یاری ئەماتۆر پاڵەوانێتیە واتە ڕێکخراو نییە لە ڕێیسی ئیتیحادەوە ئەکرێت لە لە وڵاتانە ئەکرێت لەسەر ئاستی تەنانەت کە مناقەشەی گەوری لەسەر بچێتە ئۆڵۆمپیاتی ساڵانەوە هەموو چوار ساڵ جارێک لە ئۆڵمپیا شش ساڵ جارێک لە ئۆڵمپیاتیش بکرێت لە هەموو وڵاتێک هەیە بە تایبەتی یاری موایتا یاریگی ڕینگە توانین بڵێن لە کیک بۆکسەوە نزیکە بەڵام elbow واتە ئەنیشکی جیاواز کە زیادەیە کە تایەتی لە هەمان کاتە knee کە ئەژنۆیە قاچگرتنی تایە clinch ی تیا کە clinch بە تایبەتی قورسترین بەشی یاری موایتایە کە لە هیچ یاریێکی دیکە نییە. clinch okay clinch ئەو یاریە کە دوو یاریزان تێکەڵاوە بن یاری موایتایە دەسەکان تێکەڵاو یەکەکەن لەناو ئەو تێکەڵاو بوونە ئەتوانی تۆ ئەژنۆ بدەی لە سەر ئەتوانن یەکتر بگرن بەڵێ گرتنەکەی بە شێوازی عەرزی نییە بە شێوازی پێوەیە تێکەڵاوبوون و ڕاوەشاندنی تیا خستنی تیا گسکی تیا کە پێوترێ ڕاوەشاندن بەلای چەپ و ڕاستە یاخود بتوانین لە ژێر پێی یاریزانەکە بدەی قاچگرتنی تیا بە شێوازی خۆی ئاڵۆزە هەتا وردکردنەوە شتی تریشی لێ بێتەوە لە هەمان کاتە ئەم clinch ە کە تێکەڵاو بوونی دەست و باڵە دوو یاریزانەکە تۆ توانی لەناو ئەو clinch ە elbow لێ بدەی واتە ئەنیشک لە ڕوخسار بەو شێوازە قورسی خۆی هەیە. ئەوە ناتوانین ئێستا وەکو acting ێک پیشانی بینەری بین چۆنە مەبەست لەو تێکەڵاویە کە ئاوە دەسەگرن بەیەکەوە چی یاری زۆر باشە ئەگەر لەگەڵ هاوکارەکان هەر بە پێوە یەکێکتان نزیکە یاریکی بۆ کەس یارەکانی با بڵێن حەزەکەی وەرنە fighter ە. ئێرەوە کاکە okay نا- یاریکی با بۆ کەس یاریکی fighter ە لە دوورەوە باشە. یاری دەکرێت دەرچووناتی تایە گرتن مەمنوعە لە یاری کیک بۆکسە بە هەموو جۆرە گرتن بە مەمنوعە هەموو جۆرە چی باش چی ئەندامەکانی جەستەی بگری چی باوەشی پا بکەی مەمنوعە بەڵام بە عەکسی یاری موای تای یاری موای تای clinch ی تایە clinch کاتێک لەم شێوازە تێکەڵاو یاریزانەکە ئەبەی بەم داغڵبوون هەیە یانی لەم تا ڕادەیەک نزیکە داخڵبوونەدا لە زۆرانبازیشەوە. نا زۆرانبازی زیاتر لە عەرزا ڕوو دەدا ئێمە وەک وتمان لە پێوەیە ئەها. سە بۆ ئێستا نمونە بەم شێوازە تۆ توانی ئەژنۆ بەی لێرە لە ئا باشە ئەژنۆ بەی لێرە باش دەست تێکەڵاوەکەم ئەتوام ئەم کەسە ڕاو بوەشێنم ئەم کەسە بخەم باشە لە هەمان کاتا توانم من elbow ی لێ ببەم بەم شێوازە ئەتوانم سەری بێنمە خوارەوە و ئەنیش knee ی لێ بەم ئەم شتە تێکەڵاو بوون و ئێستا پێوترێ ئەم clinch. ئەم بەرگری کرد وانیە بۆ ئەژنۆکە بەڵێ بەرگریش بەرگری هەیە؟ هەموو هەموو زەڕبەیەک سەدی هەیە باشە. هەموو سەد هەموو زەڕبەیەک کە تۆ بەرامبەرت بەکار هێندرێت یان بتوانی بیکەی سەدی خۆی هەیە بەم شێوازە کە وتمان clinch ە clinch بۆ نمونە تەنانەت بەم شێوازەشی تێدایە ئەو من قفڵەکە کە ناتوانم چی بکەم elbow ی لێ بدەم. وەک گوتمان بەم شێوازە پێی وترێت clinch کە جیاوازە لە یاریە ڕینگەکانا نییە تەنها لە یاری موای تایە هەیە. وا هەیە کە کۆمەڵێک لە جوڵەکانیش هەڵە بێت یاخود بۆ نموونە پوانی نەرێنی لەسەر بێ، خاڵی نەرێنی لەسەر بێ یان هەموو جوڵەیەک ئازادە؟ هەموو جوڵەیەک ئازاد نییە، هەموو یارییەک تەنانەت MMA ش کە بە جوڵەی ئازاد ناسراوە وا نییە، هەموو جوڵەیەک فاوڵی تایبەت بە خۆی هەیە. بۆ نموونە لەم یارییەدا کاتێک کە تۆ ڕاستە گرتن و خستنی تیایە بەڵام بۆت نییە لە عەرزە لێی بدەی. ئەم یارییە ئەبێ هەر ئەمیش بەسەر ئەوەی پێوە تیایە بێت. بەڵام بۆت نییە لە پشتەسەر و بەشی دواوە بدەی. بەس بەشی پێشەوە. بەڵێ تەنها بەشی پێشەوە. بەو شێوازە باوەش کە ئەڵێن باوەشی تیا نا clinch ی تیا باوەشی تیا نییە clinch هونەرێکی خۆیەتی. clinch و باوەش چ فەرقێکیان باوەش هەیە؟ کاتێک ئەم یاریزانە باوەشەکەم شێوازێکی با بڵێن تا حەدێک نەرێنی ڕوو دەدات ئەو شتە حەکەم hook ی ئەکا واتە وەستان و جیابوونەوەی دەکا بەڵام ئەگەر بێت و clinch ەکە clinch ی تەواوەتی و جوانی و زەڕبە لێدان و بەیەکەوە لە دوو کەس لەیەک بدا بەو شێوازە هونەری خۆی هەیەتی ناوەستێندرێت بە هەمان شێوازی هونەری خۆی کە clinch ە یارەکە بەردەوامی پێ دێت. باشە براوە چۆن دیاریەکرێ خاڵە براوە یان بە لە لێدانەکانە چییە؟ براوە دوو نوعی هەیە. یان چۆن ئەڵێی بەڵێ تەسلیم بوونە؟ براوە دوو نوعی هەیە پێی وترێ نوقات پێی وترێ knockout واتە با بڵێن زەڕبە قازیە بە عەرەبی کاتێک کە سێ جەم یاری دەکرێ هەموو جەمێک دوو دەقە یاری کردنە و دەقێکیش لە بەینی جەمی یەکەم و دووەم بۆ دووەم و سێیەم ئیسراحەتی هەیە. ئەتوانن دانیشنەوە فەرموو باشە فەرموو ببورە. کاتێک ئەم یاریزانانە یاری دەکەن، ئەو حەکەمانەی کە لەوێن پێی بریتیە لە سێ حەکەم، چەپ و ڕاست لە بەشی دوا و بەشی پێشەوەش لیژنەی دادوەری و بڕیاندانی ئەو سێ حەکەمەیە. کاتێک کە تۆ هیچ شتێک ڕوونادا، با بڵێین knockout ڕوو نادات، تەنها نوقاتە، واتە بورانەوە یاخود شێوازی لەو بابەتی کا نەبێت، ئەم حەکەمانەی کە دانیشتوون بە دیارسەرکردنی یاریەکەوە بڕیارەدەن. هەمیش شارەزایی تەواوەتی هەیە و شەهادەی نێودەوڵەتی و عێراقییان هەیە و بوارەکە شارەزان و یاریزانی قەدیمیشن. یەعنی هەر کەسێ زیاترین هێرشی کردبێت بۆ نموونە ئەوان نوقاتەکە ئەم ئەکەوێتەوە سەر خاڵانە ئاستی بە. شێوازی حسابکردنی ئەو حەکەمەی کە بڕیارەدا. هەنێ حەکەم هەیە لە بواری خیبرەی خۆیەوە بڕیارەدا. بە چی؟ بەوەی کە دیقەتی یاریەکە دەدا ئەتوانێ بزانێ بە لێهاتووی خۆی دەتوانێت بزانێت کام یاریزان باشەکەیە. هەشە حساباتی هەیە. بۆ نموونە بە پەنجەکانی بێت، بە جاف و وەرەق بێت، بەم شێوازە بێ حساباتێکی تایبەت بە خۆیەکە کە پێی باشە. ئەو کاتە بڕیارەدا. باشە ئەمەی هەموو کە ئاوا جەولەیەکیش سەلیقەییە نەودەیە. غەدر ناکرێ لە نا یاریزان؟ غەدر ناکرێ. غەدرکردن نۆعی خۆی هەیە و جیاوازترە. هەموو جەولەیەک نەودەیە. جەولەی کەسی باش دە وەرەگرێ و کەسی خراپ نۆ وەرەگرێ. بەو شێوازە سێ جەولەکە کۆ دەکرێتەوە دەرەنجامی ڕەقەمەکان براوە دەستنیشان ئەکرێت باشە. وە هەموو یاریەکیش با بڵێن ئەد هەیە ئەد واتە کەسێک کە قازیەک دەخوات حەکەم ئەدی ئەیاتێ بە زەڕبەی قوڕس دروست ئەبێت چی لە چەناگە بدرێت چی لە پەراسو بدرێت کە مەسافەی چەند سانیەکی پێ بدرێت کە نەتوانێت یاریکا پێ ودرێ ئەد بێ ئاستەکەی خۆی خاڵێکی لێ ئەشکێندرێ واتە من ئەگەر کەسێکی یاریزانێکی خراپ بم نۆم هەیە ئەدێکیشم هەبێ هەشتم هەیە دوانم هەبێ حەوتم هەیە. ئەدەکە خۆت یاریزانەکە خۆی داوایەکە؟ نا حەکەم حەکەم دیاریەکا. کاتێک کە من زەڕبەی لە یاریزانێک دەدەم با بڵێن شوێنی هەستیارەکەی وەکو چەناگە کە دوو پیم هەیە لێرەدا شەویلکەی ڕاگرتووە لە بەینی سەر و خوار کە دەرەچێت ئازارێکی تایبەت ئەونەی قورسی هەیە کە کەسەکە لە هۆش خۆی ئەچێ یان ئەگەر لە هۆش خۆشی نەچێ گێژە بێ ئەکەوێ ئەو حەکەمە هەست بەو مەترسی زەڕبەیە ئەکات، یاریزانی هێرشبەر جیا ئەکاتەوە، ئەد ئەیا بە یاریزانی کەوتوو. ڕەقەمەکەش لە یەک تا حەوتە، ئەگەر هەڵنەسایەوە حەوت و هەشت و نۆ و دە بەیەکەوە خوێندرێتەوە و ئەبێت بە نۆکاوت واتە واتە قازی. یارییەکی مەترسیداریشە، بەڵێ. ئەبێ ئاگەدار بی. ئێ کاکە ئیو با بێینە لای تۆش. چەنێکە سەرقاڵی ئەم یارییەی؟ دواتر ئەو پرسیارەش لە تۆ زۆر بکەینەوە باشە. بەڕاست. شەش ساڵە. یەکسەر ئەم وەرزشەت هەڵبژارد؟ بەڵێ. حەزت لێی بوو؟ حەزێکی مناڵیم هەبوو لەسەر ئەم وەرزشە. چاوت لە چییە کرانی؟ بینەری چی بووی و حەزت چووە سەر ئەم یارییە؟ وەڵا هەر حەزێکی. ئەمە بێ زۆر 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 کۆن نییە لە کوردستانەوە نیە تازەشە. 2015. پانزە. بەڵێ. ئێ. هەر سەیری ڤیدۆ و ئەلەم شێوەمە کرد ئیتر حەزم چووە سەر ئەم یارییە. ئیتر حەزێکی مناڵیشم هەبوو. باشە. لە بۆ ماڵەوە ئەم یاریە. نەیانوت ئەمە بۆ؟ ها؟ لە ماڵەوە نایانوت ئەم وەرزشە بۆ؟ ماڵەمان پشتگیریشیان ئەکرد کەوا حەزێکی مناڵیشم هەیە کە بۆ ئەم یاریە ئیتر خۆیانیش پێیان خۆش و بۆ ئەم یاریە. با بڕۆین لای کاک میر، هەر ئەم پرسیارە لە کاک میریش بکەین. چەند ساڵە سەرقاڵی وەرزشەکەی، چی بووی هاتیتە ئەم بوارەوە؟ کاک مونزیر وابزانم کاک میر ئەم لا بوو. عەفوو کاک ئەیوب بۆیە سەیری ئەکردم فەقیر. کاک کاک ئەیوب ئەیوب ناوەڕاستە وایە بە وانیە؟ پێچەوانەوە ناوەکە. بەڵێ. ناوەڕاستم وایە. کاک ئەیوب ئەوە پێشمان جەنابت ئەڵێن چەند ئەڵێن ساڵە؟ کاک ئەیوب زۆر لە کامێرە شوت پێ دێ ترسم وایە؟ کەسی ناوتا بە خۆمان لە ماڵەکە چەند ساڵە؟ من نزیکەی سێ بۆ چوار ساڵە بێ دەستم کردووە بەم یاریە لای مامۆستا بەرهەم. پێشتر کیک بۆکس بووین، ستایلی کیک بۆکس بووین، لە ئاخیرا چووینە بەشی موای تایەوە. ئێستا ئەمە بۆ تۆ ئاسانتر نەبوو ئەوەی کە خۆت یەکەم جار بناغەیەکی وەرزشیت هەبوو وەک بۆ کیک بۆکسینگ ئینجا بەڕاستی هاتیتە ئەمەوە؟ ماوەیەکی وێت تا شارەزا بی لەم یارییە جا تەمرینێکی چاکیە ئەمەش بە بۆنەیەوە یەکەم پاڵەوانتیمان بەشداریمان کرد توانیم دووەمی عێراق بم بەڵام ئەو نەتیجەیە نەهێنم باشە. چونکە یەکەم جارم بووە بەشداری کەم بەڵام لە خوا بەزیاد بێم جارم بەشداریمان کردو یەکەمان بوو. یەعنی جەنابت بووی بە چەنەم لە تەکیەکانە لە تاکە کەسیە؟ من یەکەم جار بەشداری پاڵەوانێتی عێراقم کرد تازە چبووینە موای تایەوە نزیکەی سێ یاریم ئەنجام ما دوانیم بردەوە لە نیهاییا دۆڕام بووم بە دووەمی عێراق باشە. جا لەم یەک دوو ڕۆژەشا بەشداریم کردەوە دووبارە بە بۆنەی خبرەیەکی زیاترم پیا کرد تەمرینی چاکترم بۆ کرد شارەزاتر بووین ئەو کاتە توانیم پلە یەکەمیم بەدەست بێنم. خۆشحاڵ. دوای بەهۆی چەند ئەوە بوویتە پاڵەوانی عێراق؟ بەڵێ. بەهۆی ئەم پێشبڕکێی ئاخیرەوە؟ بەڵێ. باشە هەستان چیە ئیستا ئێوە نوێنەرایەتی عێراق دەکەن لەم وەڵا پاڵەوانێتیەدا؟ هەستێکی خۆشە و جا بەڕاستی شتێکی کەمیش نیە بۆ یاریزانێکی کورد کە بێگومان. بڕواتە ڕیزی هەڵبژاردەی عێراقەوە جا وایە. هەوڵ و ماندووبوونێکی زۆریش هەیە باش. بەڕاستی ئەمە ڕاهێنەریش زۆر هیلاکە بێ پێوەی پێمان خۆشە لێرەشەوە سوپاسی مامۆستامان کەین سڵاو و ڕێزمان بۆیان کە هەیە هەموو کات بێگومان. یارمەتی یاوین گەشتوین بەم ئاستەوە ئیشاڵا پشتوان بەخواش توڵە و توڵەی زیاتر و پاڵەوانێتی دەرەوە و ئیشەڵا کەوابێ. کاک نزیر تۆ لە بۆکس ناترسی لە کامێرە بۆ ئەترسی ها باشە کاکە منزیر چۆن ڕاهێنان با با تۆزە قسەکەین بۆ کایو. ئەی کاکە ئەیوب عەفو ڕاستە منزیرە. خوا لێمان تێکەچێ ناوەکان تۆزە ئەوەش میرانە. لە ئێمە وا نووسراوە باشە ئەو ڕاهێنانانەی کە ئەیکەن ڕۆژانەیە هەفتانەیە چی ئەکەن لە کاتی ڕاهێنانەکانە ئەوە بینیمان هەندێک جوڵەمان بینی لە کاتی ئەنجامدانی پاڵەوانێتیەکانە ئەم جوڵانە ئەکرێ ئیتر بە بە واقعی بەڵام لە ڕاهێنانەکانیش ئەمانەش هەر ئەکرێ؟ پێشتر نیو سەعات سویدی ئەکەین هەتاکو لاشت گەرمە بێت و خۆتان گەرمەکەن. خۆمان گەرمەکەین و هەتاکو تووشی مەساب بوون تووشی هەنێ حاڵەت نەبیت دوای ئەوە ئیتر هەم دەستەکەی بە یاری لەسەر میتس و لەسەر گونی و ڕاهێنان و نیزالات و ئەم شتانە ئەکەی. ئەمانە چین ئەم ڕاهێنانانە؟ لەسەر میت یانی چۆن بێژی ئەدەی لە میت. درع. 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 باشە. ئا یان نیزالات ئەکەی لە بەینی دوو کەسا لە بەین دوو یاریزانا. ئەچیە سەر گونی کیسە. پێشن کیس. ئەها باشە ئەوەی کیسە کە باشە. لێ باشە. دەی. یا بەڵێ. کێشی. لە کیسەکایت. بەڵێ. لە لە یەکتری نایەن وانێ ئەو با ڕاهێنانەتان نیزالاتە هەیە؟ لە بەینی دوو کەسا ها یانی چۆن بێژی وەک یاریەک. نیزالاتی ناو قاعەی پێ وترێ بەڵام فەرقی هەیە وەکو پاڵەوانتی نا من لەگەڵ لەگەڵ کەسێکی ناو قاعەکەی خۆمە یاری کەم خۆ وەکو نابێ لێش برایەک خۆ یاریەکەم تووشی ئەس ئیسابە بکەی وانیە؟ یانی نا ڕق و کینەی تیا نییە ئەمە بۆ ڕق و ئەوەیە کە کینەی یەکتری فێر بکەین باشە. ئەگەر تۆ بێت و نیزالاتی ناو قاعەو نەبێ بتوڵەکردنیش ئەستەمە. یانی زۆر گرنگ چۆن تەمرین کردن گرنگە بۆ یاریزان نیزالاتیش بە هەمان شێوە گرنگە چونکە تا حدێک ئەو ترسا شکێنێک کە تۆ هەنە یاریزان هەیە ئاستی باشی هەیە بەڵام لەوە لەوە ئەچێ نەتوانێت پاڵەوانێتی کە لەبەر ترسی کە با بڵێن ئەو فومەی هەیەی بەرامبەر پاڵەوانێتی بۆ لە باجە داچن نەقسی ناو قاعی خۆی هەبێ ڕاستە ئەو نیزالاتە زۆر زۆر باشە و پێویستە یاریزانی ئاستبەرزیش بە هەموو شێوازێک نیزالات کە هەموو پێداویستیەکانمان هەیە بۆ مۆیتای لە کوردستان لە یانی ئێستا ئێوە کوردستان کە سەر بە یانەن ئێوە بەڵام بەڵێ پێشتر ئەو بیرمان ئێمە چوو سەر پرسیار. بە لە ئێستادا کە تازەکی ئەو عقدەمان هەیە پێست ئێمە سەر بە یانەی پێشمەرگەی وەرزشی پێشمەرگەین بەشی موای تای باشە. سەر لەوێ ئەتوانین بڵێن خزمەتەکانمان بەردەوامە و زیاتر خەریکی پاڵاوتەکانی دیکەین. هەموو پێداویستیەکانیش هەیە؟ هەموو پێداویستەکانیش گەر وەکو درع بڵێ درعی باشمان هەیە وەکو ماکی بارد هەیە وەکو هەموو شێوازێک حەلەبە هەیە ring هەموو شێوازانی کە بەکار دێت بۆ ئەم یاریەت بڵێ پێویستە هەبێ و هەشمانە. باش وەک ڕاهێنەر ڕاهێنەرەکانمان لە چ ئاستێکدان؟ ڕاهێنەرەکان بە تایبەتی ئێستا با هەموو کاتێک ئەگەر نمونەیەک هەڵبژێری ئەبێ باسی کەسێک بکەیت بۆی ببێت بە مەحتیش کە پێویستە بەڕاستی مەحتکرێ مامۆساکەی خۆمان مامۆسا بەرهەم بۆ یاری موایتای لە 2009ەوە باشە ئێمە توانین بڵێن تاکە کورد تاکە یانەی کوردستان کورد بووین کە بەشداری پاڵانتی عێراقمان کردووە بۆ نمونە 2019 بەشداری پاڵەوانێتی موایتای عێراقمان کرد لە شەباب واتە خواروو تەمەنی 18 ساڵ مامۆستا بەرهەم تاکە کورد و تاکە مدەڕبی نادی بوو کە توانی پلەی ڕیزبەندی سێیەمی هەموو عێراق بێنێت تەنانەت عەرەبەکانیش پێیان سەیر بووە کە بۆ مێژووی خۆیان تاکە کورد تاکە نادی کوردە کە ڕیزبەندی سێهەم بێنێت چەندین نادی هەبووە دە ساڵ بۆ پلەی گرتووە دواتر 19. ئیتیحادی ئێراقی موایتای هەسا بە گەورەکردنی چالاکیەکانی لە ڕێی محافەزەکانی سلێمانیەوە بە ناوی متەخەبی فڵان بۆ نمونە ئێستا ئێرە متەخەبی شیمال ئێراق 2000 و کەی 20 2020 مامۆستا بەرەم ئەتوانین بڵێن وەکو فیرقە لە متەقەدیم سەرو 18 ساڵ شەباب خواروو 18 ساڵ لە هەردوو تەمەنەکە پلەی یەکەمی هەموو متەخەبی عێراقی هێنا متەخەبی شیمالی هێنا کە 28 یاریزانی بەشداری بوو یانزە ئەرداری یەکەم بوو یانی دواتر پاڵەوانەتیەک کە 2019 کە پاڵەوانەتێک 2021 بەشداریەکەن ئێستا ئێوە تاو پاڵەوانی عێراقن بەڵێ لەمەو لاگەر 2021 بەشداری یش پاڵەوانەتێکی دەرەوە بکەن بە نوێنەرایەتی عێراق چەند یاریزانتان بەشداری ئەکا ئەو شێوازە یان ئەگۆڕدرێت بە کێشەوەش هەموو یاریەک بە کێشە بەڵێ بە باشە کێش و بە تەمەنە زیاتر بە کێش ئەو شێوازی کە بەڕێزت باست کرد ئەگۆڕێت ئێستا من و کاکە مونزر و کاک ئەیوب هەڵبژاردەی متەخەبی عێراقین کاتێک کە بین بە هەڵبژاردەی متەخەبی عێراق ڕئیسی ئیتیحادی موایتای هەڵەسێت بە هەڵبژاردنی یاریزانە باشەکان لە متەخەبە ئەیانکا بە فیرقەیەک ئەم فیرقەیە تێکەڵاوە بێت لە تەواوی محافەزەکانی هەموو عێراق هەر هەژدەکەی ئەبێ بە یەک فیرقەی کامل نابێت بۆی کە ئەم فڵان شوێنە ئەم شیمالە ئەم بەسڕەیە ئەم کەربەلایە شوێنێکی تر ئەبێ بە یەک متەخەب ئەبێ بە یەک فیرقە کە پێوتێ فیرقەی متەخەبی عێراق ئەمیان ئەبن بە یەک جلوبەرگ، بە یەک ڕەنگ، بە یەک زمان، ئەبرێنە پاڵەوانێتیەکانی عالەم. ساڵانە ئەکرێت لە تایلەند، لە شاری بانکۆک، ساڵانە ئەکرێت لە ئەبوزەبی. وا بڕیارە کە من و کاکە مونزر، کاک ئەیوب، کە ئیشەڵا سەر بگرێت و بەڵێنیشمان دراوەتێ کە بەپێی خشتەی ساڵانەی ئیتیحادی موایتای داندراوە کە مانگی پێنج بەشداری پاڵەوانێتی عالەم بکەین لە ئەبوزەبی. ئیشەڵا کە وا ئەبێ. جا کاک مونزیر ئەو وەرزشە کە ئێوە ئەنجامی ئەیەن ناوەکەم هەڵە وت؟ فەرقمان نییە. خۆ ئەو ناوەمان هەر لێ تێکەچێ. کاک کێ؟ ئەیوب. ئەم کاک ئەیوبە ئەیوب. من مونزیر ناوەڕاست ئەو ئەیوبە نییە. با ئەو قەی ناکە کەواتە تێکە هەر وتمان هیچی مونزیر خۆتان مونزیر دانە جواب دانە بەرەوە. بڵێن عەزێت کێشم ڕاستی کەنەوە گەر بە هەڵە وتمان کاک ئەیوب پێم وابێ بەرنامە تەواو بێ هێشتا ئەو ناوانە ئێمە ڕێکی ناکەینەوە کاک ئەیوب ببورە ئاساییە. کە من سەیری ڤیدیۆکانم ئەکرد هی وەرزشی مویتای ئەمبینی بێ جل و بەرگ و ئێستا تا ڕادەیەک کاک میر باسی کرد کە بۆ نموونە ئێوە هەنێک جار کۆمەڵێک با بڵێین وەک قەڵغانیش جیاز. لەبەر ئەکەن یان ئێستا ئەوەی کە واقع واقع. چۆن؟ پێی وترێ بۆ نموونە پارێزەر. واقەی سەر، مەحفەزەی قاچ، هەرەوە واقەی ئێڵبۆ. بەڵام باست کرد لە هەندێک لە قۆناغەکانا بەڵێ پێی وترێ لەبەری یاری ناکەن. یاری پرۆفیشناڵ. پرۆفیشناڵ. لە پرۆفیشناڵا لەبەری ناکەن. کە من سەیرم ئەکرد بە پێی ئەوەی کە جوڵەکانیش وایە کە زۆر بەر جەستەتان ئەکەوێت بەر هەنێک شوێنی حەساس و هەستیاریش ئەکەوێت وەک سەر ئەکەوێت وەک سەر دڵ ئەکەوێت ئەمانە ڕاستە. پێم وابێ ئەگەر بەر کەسەکە بکەوێت ئازاری یەکجار زۆرە بێ پێم وابێ ئەم وەرزشە پێکانیشی زۆرە وایە؟ بە تاکید وایە. چی ئەکەن بۆ ئەوەی کە لە بەرامبەر ئەم جوڵانەیە کە دێت بەرەو ڕووتان بتوانن لەگەڵ بەرگریەکە ئەگەر بەریشتان کەوت کەمترین ئازارتان پێ بگا؟ ئێستا هەر کامێکتان کە حەزەکەن جواب بدەن. کەمکردنەوەی ئازار بەو شێوازە بڕوا ناکەم شتێک هەبێ بوونی هەبێ بەوە بۆ نمونە تۆ کە یاری ئەکەی زەڕبە ئەڕۆی زەڕبەشت بەرەکەوێ ڕاست ڕاستە تا حدێک کە تۆ مەبەستی بردنەوەتە بێ یانی ئەمە شتێکی حاشا هەڵنەگرە تۆ ئەتۆ یارزانێک بەرامبەر ئەگەر بە یەک زەڕبەش بێ بکەوێ بۆ بۆ یاریزانی بۆ یاریزان خۆشەوە تا حدێک بەڵام وەک وتمان هیچ شتێک ئەو ئازارە کەم ناکاتەوە، بەڵام حەماسیەتی ئەو کە حەماسیەت لەو کاتەدا لەوە ئەچێت هەستی پێ نەکەی. ئێستا کێشەی هەرە زۆرمان لەوە ئەچێت ئێستا من ئەمڕۆ چوار ڕۆژ وازم لە پاڵەوانێتێک هاتوومەتەوە ئەمڕۆ بە کاک مونزریشم وت وەکو پێکەنین وتم ئەم ئەمڕۆ هەستم بە ئازار کردووە ئازاری تازە یعنی وەکو تەشنجات وایە لەو دەقە هەستی پێ ناکەی. باش کاک مونزر با بێمە لای تۆ ناوەکەمان باش وت ئەمجارە وانیە؟ وەڵایی هەنێ کات هەیە ئەوەنە گەرمیت لە یارێکەیە هەست بە ئازار و مسابە و شت ئەو ناکەیت کاتە نایکی بەس دوای لەسەر دوو ڕۆژ. حەلەبە بەڵام کە یەیتە خوارەوە جای وای گیاتە شتێ بۆ یەک هەفتە تۆ لە جیا دانیشیت. ئەوە خۆت لەسەر. تووشی چ پێکانێ بوویت کە وەڵا زۆر ئێستا بە زۆری بەدەستیەوە ئازارت من لەم کێشابێ؟ یاریەی کە ئەخیر کردوومە لە یەکەم ڕۆژەوە ڕانم عەزێتی بوو. قورسترین ئیسابەت تا ئیساب. ئێستا چی بووە؟ تا ئێستا قورسترین ئیسابەی تۆ مەسەلەن وەڵای بەرکەوتن و پێکانی تۆ. هەر دەرچوون بووە. دەرچوون بووە. بەڵێ. هی چ هی ماسولکەیەکت؟ قاچم هی لە بەشی قاچت. خوارەوەی. لە کاتی. لە کاتی لایانی زەڕبەیە. لایانی زەڕبەیە. بەڵێ دراوە بە ئەنیشکە. باشە. جا لەگەڵ قوتەکەشا دەرچووە. دەرچووە. بەڵێ تا ماوەی نزیکەی دوو مانگ هەر خەریکی عیلاج و شتی وا بووم. لە کاتی یارییەکە تووشی پێکانەکە بەڵێ. بووی؟ هەر بەردەوامیش بووی؟ تا دوو مانگ بەردەوام نەبووم نا بەڵام نا دواوە دەستی پێ مەبەستم کردووە. لە کاتی یارییەکە و بەڵێ بەڵێ. پێشبڕکێکە تۆ ئەمە بەردەوامیش بۆت بووم و ڕوویدا. تا تەواویش بووم هەستیشم پێ نەکرد. بەڵام کە هاتمە خوارەوە ئەو کاتە هەستم پێ کردووە. ئەگەر هاتوو لە کاتی یارییەکەیا، پاڵەوانێتییەکەیا، تووشی ئەم پێکانە بوون، ئایا وا هەیە بە پێداویستی پزیشکی و بە چارەسەری پزیشکی بکرێت ئازارەکەتان بۆ کەم بکەنەوە؟ لە کاتی یارییەکەیا گەر بۆ نموونە ئازارەکە و ئیسابەکە و بەقوەت بێ یان نەتوانی یارییەکە تەواو کەی و تۆ بە دۆڕاوە حساب ئەکەیت. چۆن مەبەستم لەوایە بۆ نموونە لە تۆپی پێیا ئەیانهێرنە دەرەوە ئەوەنە مەجال هەیە کۆمەڵێک لەوێ بەڵێ چارەسەریان بۆ دکتۆری ئەکەن میدیک هەیە. لای ئێوە ئەمە هەیە ئەو مەجال و دەرفەتەتان پێ ئەو ئەدەن؟ مەجالە ئەکەوێتە سەر. ئەو حاڵەتەی کە ئایا موسابەکە چۆنە بۆ نمونە زیاتر حاڵەتە لە تەقینی ناوچاوان، سەر، شێوازی لوتشکاندن ڕوودەدات، ئەو کاتە لە هەموو پاڵەوانێتییەک پێویستە لەو ئەنجامدانی ڕێکخراوەکەیە کە دکتۆری تایبەتی لەوێ حازر بێ کە هەیە کە ئیسعاف هەیە کە دکتۆری پێشکەوتوو هەیە یاریدەدەری دکتۆر هەیە پێداویستیەکانی شکاندن و دەرچوون و تەداویکردن و دوورینەوەش هەیە حاڵەتەکە پێویست کات حەکەمی ناوەوە کە حەکەمی ناو ڕینگ ئەکات شارەزایی باشی هەیە لەو بوارەیە یارەکە ئەوەستێنێت و یاریزانی مصاب پیشانی دکتۆر دەدات کە لەوێ بوونی هەیە و ئەگەر پێویست کە یارەکە وەستێندرێت ئەگەر پێویست نەکات یان ئەگەر ئەو قورسی نەبێت یاریەکە بەردەوامی خۆی باشە ئێستا من هەندێک لەقەی پێڵان کورە چوسانم زەڕبەی پێڵان ئەیبینم لەوێ یعنی وا لە بەرامبەرەکە ئەی کە ئەڵێی پەتێی شکێنی یانی مەبەستتان ئەوەیە یان نا یان مەبەستەکە خاڵە؟ سەیری کە هەموو یاریەک بڕوا ناکەم ڕق و کینەی تیا بێت نا مەبەستەکەی من چونکە یانی وا ئێمە وەکو بینەر سەیرەکەین بەڵێ. ئەڵێی پێچی ئەم چوزانم ئەم شەقایە ئەم لەقەی کە ڕاوندیک هاویشتوێتی لۆکی مەبەستێتی وانیە؟ بەڵێ. خۆتان مەبەستان ئەوە نییە مەبەستان لە مەبەست خاڵەکەیە. وەک پێم وتی ئێستا من کە یاریەکەم بە کەسێک نایناسم کە نەشم ناسی واتە ڕق و کینەم بەرامبەری نییە بێگومان. بە تەنها مەبەستەکەم بردنەوەیە بردنەوەش پێویستی بەوەیە کە تۆ تەکتیک تاکنیک قوت یان شێواز لەو شێوازانەی کە پێت باش بێ یان شارەزای دەبێ بیبەیتەوە و ئەگەر ڕق و کینێکیشت نەبێت گیرا خۆ لە کۆتایی هەر ئێستا بەڵێ ئێستا کاک باوەشەکەم بێ. مونزر کاک مونزر لە یاری ئاخیری فیناڵ لە منتەخەبی عێراقا لاچ بە ویستی خۆشی نەبێ بۆی زەڕبەیەک کە پێی وترێت double ئەژنۆ درا لە پەراستوی ڕکابەری بەرامبەری کە شەش و حەوتی شکا. پەراستوی چەپی. ئەمە بە خاڵی نەرێنیش لەسەری حساب نابێ. بەڵێ بە نۆکاوت حسابە واتە زەڕبە قازیە یاریزانی بەرامبەر ئەدۆڕێت یەکسەر ڕاستەوخۆ. نا مەبەستمە ئیتر لەسەر تۆ نەکەوتووە وایە کاک مونزر بە خاڵی نەرێنی لەسەر تۆ حساب تۆ کە نەکرا. ڕۆیتە سەر حەلەب ئەگەر لە کابرا نەیەی کابرا لێت هەیە. گەردن مازاکە. تەواو. داوای لێبوردنیشی لێ جا ئەکات دوای و لەسەر قسەشمان کردی. ڕەفاقەتیشیان باشە هەبێت. کاک ئەیوب تۆ تا ئێستا ئیسابە بووی تووشی پێکان بووی؟ بە تاکید وایە ئەوەی ساگە لەم بتوڵەیە ئەم چناکەمە ئازاری هەبوو هەتا ئێستاش شوێن خۆی نەکردە سوو. چەندێکی تر ئەتوانی مەسەلەن یاری بکەیتەوە ئەگەر شوێنەکەت ئەتوانم ئازار. یاری بکەمەوە بەس چی ناتوانم یاری بە قوەتر بکەمەوە لە قاعە لە نیزالات و ها لەم شێوازە ئەبێ خۆت بپارێزی. ئەبێ خۆم بپارێزم باشە هەتاوەکو ماوەیەک باشە هەتاوەکو شوێن خۆی پێڵاو ئەکەوێت. ئەبینم پێڵاو پێڵاو لەم یاریەیە چ لەم شتێک یاریە تایبەتمەندی پێڵاو پێڵاو چییە؟ پێڵاو نییە ئەو ئەمە یاریە. پێڵاو کالەیە باوەی نا چی هیچ سەیری لە کە پێتانە نییە؟ ئەوە لەواچە بە کالە وا بینیبێت دیارە لە لە کە بەڵێ سەیری ئەو دیمەنەکانمان مەحفەزەی قاچە ئا هەر مەحفەزەی پارێزەرێکە. قاچ بۆ ئەم بە ئەم قەسەبەیە ئەم باش قەسەبە تێگەیشتم. ڕەقە لێرە لێرە پارێزگاری لێکا بۆ سەر سەری پێش ئێ ئێ ئێ. بەو شێوازە کە بێکۆ یەک پارچەیە دەرەکەوێت لەواچە وە بە لە کالە لە دەبینی پێڵاوە چێ لە بەڵێ دوورەوە. بەڵام یاری ملاکەمە پێڵاوی هەیە. ڕاستە. باشە بەپێی ئەوەی کە ئێستا ئەوەی کە ئێوە بۆتان ببێت لەبەری بکەن لەوێ ئێستا بۆ ئەژنۆ بێت یا بۆ ئەنیشک بێت بۆ ئەو با بڵێن حیفازی قاچەکە بێ ئەمانە وا هەیە لە کوردستان ئێوە بتوانن بە باشی دابینی ئەمانە بکەن؟ بەڵێ لە هەموو شوێنێک بەردەستە لە پێشانگاکان لە وا هەیە پاڵەوانێتیەکان لە قاعەیە. کواڵیتیەکانی فەرق کا وایە؟ بەڵێ. وا هەیە کواڵیتیەکانی فەرق کا؟ کوالێتەکانی بەڵێ بەسەر لە بوارەکە تایلەندی کوالێتی زۆر بەرزە چەندین شەریکاتی زۆر باشی هەیە و سعرەکانی زۆر بەرزن کوالێتی نزمتریش هەیە و مام ناوەندیش هەیە باشە هەموو یاریەکی پاڵەوانێتی پێویستە تۆ واقعی سەرت هەبێ واقعی دەمت هەبێ ئەوە خۆتان دەستەبەریەکەن لە هەموو پاڵەوانێتیەکانە یان لە واقعی پاڵەوانێتیەکانە دانرێ؟ واقعی سەر و واقعی ئەنیشک و مەحفەزەی قاچ پاڵەوانێتیەکە دابینیەکە لەگەڵ دەستکێشە باشە بەڵام وا پێویستە تۆ باندیجی تایبەت بە خۆت هەبێ لەگەڵ واقعی دەم بەو شێوازە هەموو یاریزانە لە کاتی نیزالە پێویستە ئەم شتانە ببەستێ وەکو واقعی سەر واقعی elbow دەستکێش باندیجی ناو دەستکێش واقعی دەم بۆ داخستنی دەم و دان یانی ناکرێت تۆ دەمت کراوە بێ چونکە کە دەمت کراوە بێ یان زمانت دانەکانت دەیگەسێ یان چەناکە دەرەچێ واش پێویستە مەحفەزەی قاچت هەبێ هەموو نیزالە پێویستە ئەوە بەکاربێنی. باش کاک مونزیر لە ئەم وەرزشانە کە دوو نەفەر بەرامبەری یەک ئەوەستن هەنێک جار ئەبینین لە سەرەتاوە کۆمەڵێک جوڵە نیشانی یەکتری ئەیەن پێش ئەوەی کە دەستی پێ کردبێ بەوەی کە ورەی بەرامبەر دابەزێنێ تا چەند ئەم جوڵانە خۆت لەگەڵیا هەی بەڕاستی دەورە بینێ؟ مۆڕە ئەمە کردن هەنێک و کات دەوری هەیە دێت بەڵام و جوڵاکا و قاچی ئا بەرەو پێش و یان داوەخات و ئەمانە نمایش هەیە. نمایشی پێش یاریەکەش قسەی لەسەر ئەوەش هەنێک کەن. کات دەوری هەیە بۆ منە یاریزانی بەرامبەرت تۆ ناناسێ بەڵام تۆ لەوێ کە جوڵەیەکەکەی ترسێ ئەچێتە دڵیەوە واسەکا کە تۆ یاریزانێکی باشی یا بۆ نمونە چ شوێنێکە بەقوەتە ئەو کاتە شێوازی یاریەکە ئەگۆڕێ لەگەڵیا. هیچیش نەکەی هەر وایە هەندێک هەنێکیش کەس هەیە ئەبینی دەوری ئاوای گوێ یەت بۆ هیچ نایە. ناکات هەر ئاو با وا بڵێین بە پۆزێکەوە یەتە نێو یاریگاکەوە یانی مسەیتەرم. وانە ئەوەش وایە ئەوە لە یاری professional ە زۆر ڕووێدا چونکە فۆیس و فۆیس یاریزانەکانی تێدایە یاری ئەماتۆرە ئەوە نییە یاری فۆیس و فۆیس لە professional ئەوەیە کە دوو یاریزان پێشوەخت ڕوبەڕوویەکە بنەوە جاری وایە پیاکێشانێکی بەسیتی تیا بێ وەکو پاڵنان بەشان مۆڕەکردن ڕوبەڕوو بوون سەرنان بەیەکەوە ئەوانە بۆ نمایشە هەنێ حاڵەت بەڵام جاری وایە یاریزانەکە بۆ ترسی بەرامبەر پێویستە ئەوە ئەکات هەیە. دوایین پرسیاری من لە تایلاند مۆیتای زۆر لە نێو فیلما ڕەنگیاوەتەوە ڕەنگە خۆشتان بینەری زۆر فیلم بن کە وەرزشی مۆیتای تایە ئەگەر داواتان لێ بکرێ بەشداری فیلم بکەن یان شتێک لەو بابەتانە ئامادەیتان تایە؟ بەشداری کردنی فیلم. چونکە ئەم جوڵانە هەندێکیان لە هەندێک فیلمی تایلەندیە من بەدیەکەم بەتایبەتی بەڵێ. سەر ناوەکەی لەم دەقەیە بیرم نیە بەڵام فیلمەکەی پێنج بەشیشە. ڕاستە بەڵێ. وەڵایی بەشداری کردنی فیلم لەواچێت لێسا بڵێم ئاسایی بێ لەواچێت دواتر ئاسایی نەبێ بەڵێ نا ئێستا ئێمە یاریزانی موایتاین و جوڵەکانی موایتای بۆ جوڵەکان ئەزانن ئەزانین با وانیە؟ ئەو سەمای کە باست کرد پێی وترێ سەما سەمای موایتای وا پێویستە وەکو ئیجباریش دەهنە جار ئیجباری ئەکرێت کە پێویستە هەموو یاریزانێکی پێشکەوتوو بیزانێ فۆرمە چۆن بڵێن شتێک لەبەر ئەکرێت ئەویش ئەبێت لەبەری بکەیت چونکە سەمای تایبەت بە خۆی هەیە تایبۆرانی پێ وترێ چەندین حاڵەت چەندین جوڵەی تایبەتی هەیە هەموو جوڵێک کە ئەیکەی لەوە معنی بێت لە تەواوەتی لەبەرت بێ معنای خۆی هەیە. باش جا ئێستا کاک مەنزیر کاک ئەیوب هەر کامێکتان ویستان جوابم بەنەوە یان هەردووکیشتان جواب بەنەوە باشتر بەپێی ئەوەی کە وەرزشێکی زۆر تۆزێک پڕمەترسییە، هەندێک جاریش لانەی دایک و باوکەکان ئەگەر منداڵەکان ئەم وەرزشەکەن بترسن بڵێن لانەیە منداڵەکەم تۆزێک شەڕانی بار بێ. پێم خۆشە ئێوە بەپێی ئەزموونی خۆتان لەسەر ئا ئەم باوەڕە هەڵە قسە بکەن. خۆ ئەمانە لە شەڕا بەکار ناهێننەوە. نا وەڵا. خۆی زۆر جار ئاری ئەو کەسانە ئەڵێن ئەڵێن تەنانەت زۆر خاکی تریش ئەبنەوە زۆر ئارام و ئۆقرە هەڵگرتر ئەبن ئەوانە. زیاتر ئارامتر دەبیتەوە ئەگەر ئەم یاریە بکەیت لەبەرئەوەی چی توڕەیەتی چی توڕێتیت هەیە هەمووی لەو یاریە هەر دەرەچێ یانی چۆن بێژی زۆر تووڕە ناویت لە هەنێ شوێنە یان هەر کەسێ تووڕەت بکە بۆ زوو هەڵناچیت واتە ئارامیت پێ بەڵێ وەرزش پێشەوەی وەرزش بە ئەدەبیشە یانی یەکێک لەو کارانەی کە تووڕە نابیت بۆ نمونە تۆ هەموو شوێک گەچی بۆ قاعە هەموو شوێک تۆ قوتێکی جەستەیی دەرەکەیت لەسەر چی ماکیبار بێ درع بێ تۆ توڕەیی بێ دەریەکەی لیاقە بێ دەریەکەی بەم شێوازە یعنی کەسێکی هادئ دەرەچی چونکە تۆ ئەگە توڕەوی یان کێشەیەکی عایلی بێ کەمتر بێ زیاتر بێ هەت بێ شەوانەکە تۆ بەتاڵێکی تۆ لە تیا با بڵێن مناختا نامێنێتەوە تۆ کەسێکی هادئ ئەبی. زۆر زۆر سپاس مەمنون بۆ ئامادەبوونتان. بینینەوە لە پاڵەوانێتی هیوادارین. وانیە؟ ئینشاڵڵا بەڵێ. ئەلێرە دابنیشینەوە بە خەڵاتە یەکەمیەکانی جیهانەوە. ئینشاڵڵا خۆشحاڵ ئەبین. سەرکەوتوو بن زۆر دووبارە سپاس بۆ دەستتان خۆش. کەناڵەکەشتان ئەکەین بۆ میوانداریە جوانە و زۆر مەمنون عەزێتان کێشا. زۆر زۆر سوپاس بۆ بەخێر ئێوە بن بۆ خۆشحاڵ بووین. ڕاهێنەرەکانتان بۆ خانەوادەکانتان کە پشتگیری و support ی ئەوەن لە پێشخستنی ئەم وەرزشەدا سوپاس بۆ ئەوانەی کە هاوکارتانن لە سەرخستنی ئەم وەرزشەدا دەستتان خۆش بێت زۆر دووبارە. سوپاسی ئێوە ئەکەین بەڕاستی ئەگەر کاتێکی کەمیش بێت ئێمە من وەکو خۆم خۆم بە قەزابای ڕاهێنەرەکەم ئەزانم چونکە هیچ کەس بە تەنیا نییە بێگومان. بێجگە لە پشت و پەنای خودای گەورە ئەبێ کەسێکت هەبێ لە پشت بێ کە لە خۆت دڵسۆزتر و خەمخۆرتر بێ ڕاستە. من سپاسی ئەکەم لەبەرئەوەی کە ئەو بۆتە پلیکانی سەرکەوتنی من بێجگە لە مونتەخەبی عێراق چەندین پاڵەوانێتی گەورەترم هەیە الحمدللە هەمی ئەو سەبەبە بۆیە سپاسی ئەکەم و بە تەواوەتیش لە بوارەکە زۆر ناوبانگی بێ و داواکاریشم لە لایەنی پەیوەندیدار کە هاوکاری بن. ئیشەڵا دووبارە کە دەستتان وا خۆش بێ. ئەبێ.